تادێت لە هەرێمی کوردستان بەکارهێنان و بازرگانیکردن بە ماددە هۆشبەرەکان ڕوو لە زیادبوونن، بە جۆرێک کەم ڕۆژ هەیە هەواڵی دەستبەسەرداگرتنی بڕێک ماددەی هۆشبەر و دەستگیرکردنی بەکارهێنەر و بازرگانێکی ماددەکە ڕانەگەیەندرێت و لە ئێستاشدا بە یەکێک لە هەڕەشە جدییەکانی سەر هەرێمی کوردستان دادەنرێت و ساڵ بە ساڵ بەکارهێنەرانی ئەو مادانە ڕوو لە زیادبوون دەکەن و لە حاڵەتەوە بۆتە دیاردە. بەپێی ڕاگەیەنراوێکی بنکەی نەهێشتنی مادە هۆشبەرەکانی سۆران، تەنها لە ماوەی 2 مانگ و 15 ڕۆژدا 44 کەس بە تۆمەتی بەکارهێنان و بازرگانیکردن بە مادە هۆشبەرەکان لە سنووری سۆران دەستگیرکراون کە 21 کەسیان دانیشتووی قەزاکەن. توێژەرانیش هۆشداری لە مەترسی بەربڵاوی مادە هۆشبەرەکان دەدەن. بە تەئکید بوونی مادەی هۆشبەر لە کوردستان بە گشتی و لە سۆران بە تایبەتی بەڕاستی لە حاڵەتەوە بووە بە دیاردە. بۆیە ئەمەش بۆ چەند هۆکارێکە گەڕێتەوە. هۆکار یەکەمیان بەڕاستی بێکاری ئەو خەڵکە کە کەسێک بێکار بوو دەچی کارێکی تر ئەکاتن بۆیە تووشی ئەم شتە دەبێتن. دووەم هۆکار برادری خراپ، برادری خراپ زۆر کاریگەری هەیە لەسەر ئاڵوودەبوون بە مادەی هۆشبەر یاخود بازرگانیکردن بە مادەی هۆشبەر. هەروەها حاڵەتی تر بۆ خۆ دەوڵەمەندکردن، کەسانی وا هەیە دەیانەوێ بە یەک دوفعە خۆیان پێ دەوڵەمەند بکەن، لە ئەنجامی ئەوەی کە بێکارن دەیانوێ خۆیان پێ دەوڵەمەند بکەن و ئەوە. بەڵام شتی هەرە سەرەکی کە لە لای من بوونی هەیە نەبوونی ناتەندروستبوونی ڕۆشنبیری ئاینی کە یعنی بەڕاستی جێی خۆیەتی مامۆستایانی ئاینی لەسەر مینبەرەکان هەموو هەفتەکان دووسێ خولەکێک تایبەت بکەن بە بەرەنگاربوونەوە بۆ مادەی هۆشبەر و حەرامبوونی مادە هۆشبەرەکان. بەکارهێنانی مادە هۆشبەرەکان زیانی تەندروستی و دەروونی و کۆمەڵایەتیان هەیە و دەبێتە هۆی هەڵوەشاندنەوەی خێزان و زۆربوونی تاوانە جۆراوجۆرەکان و دوورکەوتنەوەیان لە خوێندن. ئایینی پیرۆزی ئیسلامیش بە هەموو شێوەیەک مادە هۆشبەرەکانی لە پێناو پاراستنی کۆمەڵگا و تەندروستی خودی مرۆڤ قەدەغە کردووە. پێغەمبەرمان صلی اللە علیه وسلم ئەفەرموێ، کل مسکر خمر و کل مسکر حرام، ئەفەرموێ هەر شتێک کەوا سەرخۆشکەر بێ و بێهۆشکەر بێ ئەوە خەمرە و حیسابی عەرەق و مادەی بێهۆشکەری لۆ ئەکرێ و هەر شتێکیش سەرخۆشکەر بێ ئەوە گومانی تێدانیە کەوا حەرامە. مادەی هۆشبەر مادەیەکە کە بەڕاستی لەناو هەر کۆمەڵگایەک کە پەرەی سەند دیارە ئەو کۆمەڵگایە هەرەس دێنێ لە زۆر ڕوانگەوە و بە تایبەتیش گەنجەکان کاتێک کە هۆگری مادەی هۆشبەر ئەبن گومان لەوە نییە کە ئەو گەنجانە هەموو هێز و توانایەکیان لەدەست ئەدەن، ئەو هێز و توانایەی کەوا وڵات پێویستی بە گەنجەکانە بۆ ئەوەی کەوا خۆی پێ بەرەو پێش ببا، وڵات بە هێز و توانای گەنجەوە پێش ئەکەوێ. ماددە هۆشبەرەکان بەهۆی کاریگەری ڕاستەوخۆی لەسەر مێشک و خوێن، مرۆڤ ئامادە دەکات بۆ ئەنجامدانی هەر کارێک لە پێناو بەدەستهێنانی ئەو مادەیەی پێی ئاڵوودەیە، ئیتر بە هەر ڕێگەیەک بێت. هەڵکەوتەی جوگرافیای قەزای سۆران بە جۆرێکە کەوتۆتە نێوان هەردوو وڵاتی ئێران و تورکیا، ئەمەش وایکردووە کە وەک ڕێڕەوی گواستنەوەی مادە هۆشبەرەکان بەکاربێت و کاریگەریش لەسەر دانیشتوانی ناوچەکە بەتایبەت گەنجان دروست بکات. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.